خوشوستانی مدوبار اسلاو چان لبه و چین لای توری امروی پروگرام کمانو کلی همان اشکره کم برو دخیل استایا بسر کردستان هاتوا ابینین که روژان و منگان و هفتانش کمالک اواری زور رولا او نوچانا کن که توانن تیا نشتجبن ولگل وشال و مترسی که هی لدورو برا راب کنو لبلین زیدی خوان جبن لو بین لیرا وکو اواری نشتجبن شارکانی کردستانیش ببش نین لوی که هر یکانو کمالک اواری زور لجنو پیاو گنجو منالو بلین کومالای خلکی زوره که رو جانه لنیو او کمپانه کات بسره بند و لگلوشا هیچ چالاکی یا خود هیچ بابتی کنیه که خوانی پیو سرقال بند تنها جیانه که اصحای رو جانی خوانه بی بوی لیسته لکوی بیرلو کراو توا که ویستیوال ایگ لجه نو نشانی خنده ایگ لگل آواره کن که چند چالاکی که تیه برای و بچه تو کاتی که خوش بو او آوارانه بگشتی و تابتیش بو منالو بو گنجان برای و بچه ویستیوال که للاین برای برایتی روشن بیری و هنری کویا به هاو کاری جنی بالای آوارکانه که انجام دیرا و کمال یک چالاکی زور لوانه چالاکی شانوی و هروه گورانی و موزیکو و هروه پیشنگای فوتوگرافیش بو قصو باسه کن لسرم بابتا با میوانداری زور برس کاغ محمد مغدید که سر برشتیاری چالاکی ویستی بالکه کاغ محمد اوارد باش زور بخیر زور بخیر بکاغ محمد زور سپاس و کنال کرسند بله بو پی که ویستی بالکه کمال چالاکی جیوازی تیایا اوه چون ام میکانیزم کارکانتان جبه جکر ولا قلوشا ما چن یک ایوا اخو آماده کردنا بون تا وکو فستیواله کبه سرکوت و یک وتای پی به دور سپاس اند خم بخیر بک سری ریز نو ازج لو گوری شهیدکان و کسکاری انداد نیمنم لو پیش مرګه قرمانه کان من لبرکان جنگ ک بونه قلغان پاراستنی ما ریز خوش یستیم بو کانال کورساد خلط شارک خو دګر همو کردستان دمه استشلو خوشتی بریزم درون خان راس که ما او فستیوالا با سرپرستیان للاین لجنه بالای آوارکان و انجام دره با هاوکاری سروکایتی زنکوی کویا بله زور سپاس دکم احمد کاری اما با او فستیوالا ما و یه چیز زوری خان زیکی دو مانک بلام ل منجی کوتایی بابرین زیادتر کارکان من سر کرده و ایش به هاوکاری چند کسایتی چی دیار لنا و گروپا کار لگل خوم که دوری زور زور باشین ها بو با تایبتی اوی که سرپرشتی گروپی موزی چی دکر که ما مصا ادریس ملا حچیم بله که پیاو چی زور زور هنرمند و زور زور زیرک و کارکانی زور زور جوانا و برای برز من لشانوگری که حلمت طاهیر و که هنر طاهیر او دو برزش دو شانوگریان آماده کرد بو آوان زور زور هاوکاریان کردم دزگل گروپا کش با عام آنش دوریان ها بو زور بله کان محمد اوی که اشکرایا الفستیوالا بو خستنا سرلوی خنده که بو آواره کن خواهن تا چون آماده بون لنی و فستیوالا که و چون بلین لگل ایوه هاری کار بون یا خود تنها اوان هات بونو بلین بینه دین مایشه کانه بون بله اما سرطا بیر من لوی کرده و او کاری که دیکین تنیا للاین خواهنه و زیبه زیبه کری للاین آواره کنه و زور باش حت نپیش خلچی زور زور باش و بتوانه انتدا بو بله اما ایمان نمان توانی گروپ چی موزی چی و دروز بکن که لهمو روی که و تاوابیتن بایا دوامن لخلچی که یکر هنر مندکن هر یک للا یکاتن باش بو گروپ چی زور زور باش یا پیکینه بله هم هر همو خلچی که نبون موزی که کن خلچی آواره بون و اوانی گورانی شیانگو اوانی لشانوگر یکانیش بشدار بون والحاصل تیکل بون لخلچی که و لآوارکان آوارکان لچکم پیکو بانگشتان کرده بون یا خود بون منه زیادتر کرد بون یا خود بون منه عربی شیانتیا بون بله آوارکان لکم پک من هی لکوه کم پی سرزانی پیدرین بله زور بین ایوه بون لبو اوش خلچی روش آوای کردستانی تیدا بو خلچی عفرین کردی شبچ تیدا بو کردی کاکی تیدا بو بله مسیحی تیدا بو بزولا عربی تیدا نو بله کاک محمد خندیک لگل آوارکان اما تایتلی کارکتانه بله نو نشانه کتانه آیا همو او چالاشیانی لنیو فستیوالکی از سازه کرن هیچ گزارشتی خیلی جنگ یا خود بون لو نهامتی که بدست بسر آوارکانه هاتو تیابو یا خود تا دور که بونه لو بابتا بله اما دزگل لوی که ریز خوشویستی من با پیش مرگو با شهیدان هیا سرودی عراقی من دوباره کرده و سرود دگلسر آلای کردستان که لیرش او تا نسره و دزگل لوانه زیادتر دور که تینه و مسئله جنگ و اوشتانه ویست من
بارگاویان بکەین بە شتە چی خۆش کە دەچنەوە شتێک مێژوچیان هەبیتن شتێک لە زاکیریان تۆمار بکرێتن کە ئەوان لە کۆیە چیان وەرگرت ویستمان خەندەچیان بخەینە سەر لێوان خەندەکەش بە هەردوو لایەکمان یعنی زۆر زۆر مهمە تو بتوانی خەندە بخەیە سەر لێوی بەرامبەرەکەت ئەوەش ئامانجی مەیە لە کەوتە بە کۆمەڵێک چالاکی لەم جۆرە تا چەند گرنگە و لە ئێستاە بڵێن ئەنجامدانی فیستیڤاڵێکی لەم شێوەیە ئەوە بە کۆمەڵێک بابەتەوە گرنگی چیە بۆ ئاوارەکان یەکەم و گرنگیشی بۆ بەڕێستان چییە؟ بەڵێ لە بۆ ئاوارەکان گرنگی ئەو کارە لەوەدایە کە ئێمە توانیمان لە ماوەی ڕابردوو دو ساڵی ڕابردوو شوێنی حەوانەوەیان بۆ دابین بکەین خواردنیان بەسەر دابش بکەین نوێنیان بەسەر دابش بکەین وەکو خەڵکی کۆیە لە باوەش خۆمان گرتن پاراستمانن بەڵام بۆ ئەوەی دانە بڕێن لەلایەنە ڕۆشنبیریەکە ئەوە زۆر زۆر بەلای ئێمەوە گرنگ بوو کەوایان لێ بکەین دانە بڕێن سەبارەت بە ئێمە گرنگی ئەوە چیە ئێمە دەمانەوێت پەیامێک بە دنیا ڕابگەێنین ئێمە خاوەنی هەرێمەکی گچکەین سێ چار پارێزگا کە لە هەموو لایەکەوە دەستی ناحەزانی لەسرە چاوی ناحەزانی لەسرە کەسی باوەشمان و ئەو هەموو ئاوارە کردیتەوە چەندین هەزار ئاوارە لەو کوردستانی مەدەحەوێنەوە لەو شارە گچکەیمە ئەگەر چی شارەکەیمە خەسڵەتی ئەوەیە خانەخوێی باشە هەر لە کۆنەوە لە سەردەمی حەماغە و ئەوانەوە هەر ئەو تەبیعەتی هەبووە خزمەتی خەڵک بکە حاج قادری کۆیش باس لەوەی دەکات لە شارەکی درێ ئەهالی ڕۆستە من کاتی شەجاعەت لە حاتم زێترن کاتی سەخاوت مەبەستم چیە ویستمان بە هەموو دنیا برین بەقەت هەموو دەوڵەتە عەرەبیەکان بەس لەو هەرێمەی ما خەڵکی ئاوارە هەیە کەچی لۆ خۆشمان لە ژێر مەترسی دژمنان دەین بەڵێ ئاوارەکان تەنها بەشدار بوون لە چالاکیەکانە یاخود هەیان بۆ خۆشی بیرۆکەی هەبوو زۆر جوانە بەڵێ ئەوانش بیرۆکەیان هەبوو بە تایبەتی لە شانۆگەریەکمان تایبەت بوو بە منداڵە ئاوارەکان جوجەڵەومان ئەوان فکری جوانیاندا و لە خۆشیان سەتاسەد بەشداریان کرد تەنها مامۆسایەکمان لە هینا بوون مامۆسایەکی هونەری بوو لە زۆر وڵاتان داوەتکرایەکە ئیشی جوانی کردی خەڵچ کۆیە ئەو مامۆسا بە ڕێزەمان هینا و سەرپەرشتی دەکرد کاک محەممەد ئەگەر باسێک لە لیژنەی باڵای ئاوارەکان بکەین چالاکیەکانتان بڵێن چۆن بەڕێوە چێتوە ئێوەچگە لەم چالاکیە چالاکی تر بۆ نمونە تەنها بۆ ئاوارەکانەکەن یاخود دەر شوێنێک پێویستی پێوێت ئەو فیستیڤاڵ و چالاکی خۆتان ئەبەنە ئەو شوێنە ئێمە گروپە چی خۆبەخشین لەو کاتەی کە ئاوارەکان دەربەدەر بوون و هاتن شارەکانی کوردستان ئێمە ئەو کات دروست بووین خۆبەخشانە هاتینە مەیدانێ مەبەستیشمان چ بوو لەو خۆبەخشەی چالاکیەکانمان کو بوو تەنیا ئامانجمان ئەوە بوو ڕۆکی جوانی کوردستان ڕۆکی جوانی شارەکەمان پێشانی خەڵک بدەین بزانین چەند میێواندۆستین چەند ئاشتی پەروەرین ئەوە ئامانجیمە بوو لەو کاتەوەش ئیشەکانمان زۆر بەڕێکی دەڕوە ئەو ستافەی لە گەرمە ئیشەکانیان زۆر زۆر جوان دەکەن تەنانەت بڕوا بکە لە هیچ لایەنەکەەوە مستەفید نابن تەنیا ئەوەندەیە لە ڕووی معنەویەوە ناوبانگ دەردەکەن و تاوا بەڵێ کاک محەممەد ئەو شاعری لە بەردەستایە ئاڵای کوردستان پێمان خۆشە بۆمان بخێنیتەوە جا چە نووسەتی ئەو شارە ئەو شارە وڵا شاعری خۆمەوە برای بەڕێزم کاک ئیدریسی مەلا حەچیم ئاوازێکی لۆدانا برایەکی بەڕێزیشم لە ئەڵمانیا کاک سامان فاتح سامان فتاح ئەو پێشتر ئاوازێکی لۆ نارد بووم دیارە کاک ئیدریسیش حەزی لێ بۆ ئاوازێکی نوێی لۆدانا بەڵێ لۆ دەخونمەوە بە چاوا بەڵێ ئاڵای کوردستان هەتا دڵۆ پێک خوێن لە جەستەم ماوێت هەمیشە هەوڵم بۆ بەرزی تۆیە لەزەت لە ژیان ناکەم ببێتۆ بێتۆ خۆشبەختی بە من نامۆیە ئاڵای کوردستان مایەی شانازیم بوونت لە دڵما تاکەلۆگۆیە تەمە نادەکەم ببین بە دەوڵەت بۆ بەرزیت دەوڵەت بوون تاکە هۆیە باڵێک بدەیت و بشەچێیتەوە لەو شوێنەی ئاڵای دنیای لێکۆیە ئەگەر مەرک هات ئەگەر مەرک هات وتی نۆرەتا بڵێم سەد شوکر کورد سەر بەخۆیە کەواتە ئەم شارە پلان هەیە تا بکرێتە سروت یاخود بۆ منوانێتە سرود ئێستا لە لای ئێوە هەیە مەجال هەوی پیش بڵێ کەواتە ئەمە یەکەمین کاری تۆیە بۆ نویاخود یەکەمین نووسینی تێکستی تۆیە تاواکو کاری وایل بۆ کرێ یاخود لە ڕابردووا لەم شێوەیە کارە هەبووە قەت حەزم لێ نەبوو وەک شاعیرێک بە دیارکەوم بەڵام ئەو شتانەی کە
لە کوردستان ڕوویدا ینی وەیلێ کردی مەشت بنووسم پێشتری شتم هەیە برای بەڕێزم دکتۆر هێمن حەمەید ئاوازەکی لە بۆشارێکی مندانا لەسەر کۆبانێ کە ینی شارێکی گچکەمان هەیە بەڵام دوسێ سروودی بەس لەسەر کۆبانێ لەو یەکەچیان ئیبرای بەڕێزم کاگراوەری سەید ئیبراهیمە شارێک زۆر جوانی هەیە و کرایتە سروود و لەسەر کۆبانێ ئیمنی شار لەسەر کۆبانێ بوو زۆر دەنگدانە لەسەر خاک و نیشتیمان ئەنووسی کاک محەممەد یاخود لایەنەکانی لەسەر زۆر لایەن دەنووسم بەڵێ بەس خاک و نیشتیمان بەلای من هەموو شتەکە ئەگەر ئینسان وەلای لۆ خاک و نیشتیمان نەبێ ئەوێ دیکە وا بزانم هیچ نییە بەڵێ کاک محەممەد بەڕێزە سەرپەرشتیاری فیستیواڵەکەم بووە لەنێو چالاکیەکانە بۆ نمونە بوو چالاکی ئەلەم شێوەیتیانە بوو چالاکی ئەدەبیتیانە بوو بۆ پێیکە بەڕێزە ئەتوانی بەڵی لەو شێوەیە بکەیت دەزانی کوا ئەو بەشانەش ژانرەکن لە بوارە ئەدەبیەکە مەسەڵم شانۆ ئۆپەرێت لە ڕابردوشدا ئیشی وامان کردووە مەسەم لە ناو کەمپەکە لە یەکی شەژلۆی ئەو منداڵانە هەست بە کەمو کوڕینەکەن دەورەمان لۆ کردینەوە یان ئاهەنگی خنزیلانەمان لۆ کردین لە یەکی شەژە من لەسەر مەبەستم خۆ دەرخستن یەوەز لەسەر ئەرچی خۆم ئاهەنگەکی خنزیلانەم لۆ ڕێخستن لۆی وەکو منداڵانی دنیا هەست بە نەقزنەکەن منداڵ ئاوارەکان کۆڕی شعریم لۆ کردینەوە لە یادی کارەساتی ڕشی شنگال لە ناو کەمپەکە کۆمەڵە خەڵکی یەزیدیمان هەیە لەگەڵ ئەوانە شتەکی جوانمان ڕێخستە شاریان تێدا خوندیتەوە دەرونی خۆیان تێدا بەتاڵ کردیتەوە کاک محەممەد ئەگەر باسێک لە پێشانگە فۆتۆگرافیەکە بکەین چ فۆتۆیەکتیایە بڵین نمایش کراوە ئایا فۆتۆی تەنها ئاوارەکان بوون یاخود لەلایەن کێوم فۆتۆیانە گیرا بوو بەڵێ فۆتۆیەکان زۆربەیان لە لای برای بەڕێزم کاک شیوانەوە گیرا بوو هەندێک فۆتۆی منیش تێدا بوو بە حکومی ئەوی کە سەردانی ئاوارەکان زۆر دەکەم برای بەڕێزم کاک نەبەز لوقمان ئەو برا بەڕێزە فکرێکی زۆر زۆر جوانی هەبوو ڕسمەکانی هەموو کۆکرد بۆ و بە شێوەک پێشانیدا کۆمەڵێک ڕسمی زووتریشی هینا بوو ئی سەردەمی نەوە توێ کۆانە کە کورت لەو سەردەمە چی بەسەرهات و لە 2015 دووبارە چی بەسەرهاتەوە شتەکانی زۆر جوان بوو لێچیدا بوو یعنی مەسم تەمشادەکی منداڵ لە برسان هیچی بەدەستەوە نیە یان پارچەنانەکی بەدەستەوە لە نەوە توێک ئەومان بەسەرهات عینەنەوەشی هینا بوو لە 2015 کاک محەممەد بۆ لە لە هۆڵی زانکۆی کۆیە ئەم فیستیڤاڵە سازکرا بۆ لە نێو کەمپەکەی ساز نەکرا بەڵێ وڵای ئێمەش فکرێکی وامان هەبوو بەڵام لەوانەیە لە ناو کەمپەکە بەهۆی کەش و هەوا و شوێنەکە نەمانتوانی باە و سەرۆکایەتی زانکۆش کۆیش بەڕاستی ئانی زۆر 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 هاوکارن نەکە لۆ ئەو کارەی ئێمە لۆ هەموو کارە هوەری و ئەدەبیەکانی کۆیە ئەوان پێشەنگن زۆر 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 بە دڵ فراوانی و دڵکراویەوە هاوکاریمان چه هونەرمەندێکی دیار بەشدار بوو لە فیستیڤاڵەکەی کۆمەڵک هونەرمەندی دیار تێیدا بەشدار بوون لەوانە هونەرمەندی گەورە ئیبراهیم سابیر کە لە هەفتەکان لەو کەناڵی عێراق کاتی خۆی یەکەم گۆرانی پەروانەی تۆمار کردێ لەگەڵ ئێمە دووبارە لە خۆشەویستی خەڵکی کۆیە و ئاوارەکان دووبارەی کردەوە بە زیندووی هونەرمەندەکانی دیکە خاتو چرپە نەبەس هونەرمەندەکانی دیکە وەکو گۆرانی بێش کاکە ئیدریس لۆ خۆشی مۆسیقیێکی زۆر زۆر باشە ئەویش هاتبوو و ئاسفی کرد ئەوانە زۆر ناو کاتەکان محەممەدەک و دواپرسیار بۆ بەڕێ زەگرهات و هەلبڕەخسێت بۆ دەرفەتێکی نزیک هەبێت ئەم فیستیڤاڵانە درێژە پێێن یاخۆ تەنها بە مەوسم کاری لەسەرەکەن و ئامادەکاری بۆکەن بەڵێ ئێمە خەون بەوە دەبینین کە لە بواری هونەردا خزمەت بکەین ئەوە یەکەم کاری من نییا من لە 2013 ئەو کات فەرمان بەری گەشت و گوزاری کۆیە بووم فیستیڤاڵی نەورۆزی ئەو ساڵم حازر کرد بە کامی 22 ساڵاش تێدا ئەنجام درا لەگەڵ تیفی مۆسیقای باوازی گۆرانی و مۆسیقاش لەسەر نەورۆز گۆترا لە داهاتوش هەمان زمە بتوانم خزمەت بکەم بە هەر شێوەک بی ئینشاڵا دەرفەت هەبی و سەرکەوتن زۆر زۆر سپاس بۆ بە ڕێزێکیت سەرپەرشتیاری فیستیڤاڵ دەستەکان دەستەوە بەرنامەکەتان زۆر سپاس خۆشحاڵ بووین.